وەزارەتی دادی ئەمەریکا لە ئێستادا دەڵێت گوایە بەڵگەی دروستکردنی ئاستەنگی دۆزیوەتەوە لەبەردەم لێکۆڵینەوەکانی کە لەسەر شیانی خراپ مامەڵەکردن لەگەڵ بەڵگەنامە نهێنێکانی کە لە ماڵی سەرۆکی پێشوو دانڵد ترامپ دۆزراونەتەوە دەکرێت. بۆ زانیاری زیاتر لەسەر ئەم لێکۆڵینەوانە دەچینە لای هاوکار بەڵێن ساڵح. بەڵێن، لەم بارەیەوە چی نوێ هەیە ئێستا؟ سوپاس هێرۆ، ئەڵبەتە بێ لەوەی کە ئاماژەو پێ کرد وەزارەتی داد هەڵوێستی فەرمی خۆشی ڕاگەیاندووە و بە فەرمی داوا لە دادگای فێدراڵی دەکات لە ناوچەی باشووری ستانی فلۆریدا تاکو ئەو داوایەی کە تیمەکەی دانۆڵد ترامپ سەرۆکی پێشووی ئەمریکا خستویانەتە بەردەست بۆ دانانی کەسێکی تایبەتمەند ئەو ئەو داوایە جێبەجێ نەکرێ یاخود دادگا بڕیاری لەسەر نەدا. با سەرەتا بینەر و گوێبیستی ئەم ڕاپۆرتە بین. وەزارەتی دادی ئەمریکا سەرزەنشتێکی قورسی تیمی یاسایی دانڵد ترامپ سەرۆکی پێشووی ئەمریکای کردووە و داوایشی لە دادوەر کردووە ئەو پێشنیازە ڕەتبکاتەوە بۆ دانانی کەسێکی تایبەتمەند بۆ پێداچوونەوە و هەڵسەنگاندنی ئەو بەڵگەنامانەی لە ماڵەکەی ترامپدا دەستیان بەسەردا گیراوە. لەم دۆسێیەدا ئەم هەنگاوەی وەزارەتی داد بە قورسترین هەنگاو دادەنرێ تا ئێستا لە بەرامبەر تیمی یاسایی ترامپدا گیرابێتە بەر، لەو ڕوانگەیەوەی دەکرێ بگوترێ هەموو ئەو بیانوانەی تیمەکەی سەرۆکی پێشووی ئەمەریکا خستویەتیە بەردەست هەڵدەوەشێنێتەوە. وەزارەتی داد وەک دەڵێ هەندێک هەوڵی تیمەکەی ترامپی بۆ ئاشکرا بووە بۆ تێکدانی لێکۆڵینەوەکانی لەسەر بەڵگەنامە دەستبەسەرداگیراوەکاندا دەکرێن، بەتایبەتیش کە لەوانەیە هەندێک بەڵگەنامە شاردرابنەوە و نەکەوتبنە دەستی ئێف بی ئای. کاربەدەستانی وەزارەتی داد دەشڵێن، کارمەندانی ئێف بی ئای سێ بەڵگەنامەی نهێنییان دۆزیوەتەوە لەسەر چەند مێزێک لە ژوورێکی تردا و ناوی ژوورەکەش بە ئۆفیسی 45 ناودێر کراوە. وەزارەتی داد دەڵێ، پارێزەرەکانی ترامپ تەگەرەش بوون لەبەردەم بەدەستەوەدانی بەڵگەنامە نهێنییەکاندا. تیمی سەرۆکی پێشووی ئەمەریکا لەوەتای ئەم پەرەسەندنانەوە ڕۆژانە هێرشی زارەکی دەکەنە سەر دەزگای لێکۆڵینەوەی فێدراڵی. سەرۆک بایدن دەڵێ ئەو جۆرە ڕەفتارانە بەرامبەر دەزگای لێکۆڵینەوەی فێدراڵی زۆر بێزاری کردوون. لەم وڵاتەدا جێگەیەک نییە تا مەترسی بخرێتە سەر ژیانی کارمەندانی جێبەجێکردنی یاسا. من لەگەڵ ئەوەشدا نیم بودجەی ئێف بی ئای ڕابگیرێت. بڕیارە سبەی پێنجشەممە دادوەرێکی فێدراڵی لە ستانی فلۆریدا سەرۆکایەتی دانیشتنی دادگا بکا لەسەر داوای تیمەکەی ترامپ بۆ دانانی کەسێکی تایبەتمەند تا پێداچوونەوە و هەڵسەنگاندنی خۆی بکا لەسەر ئەم بابەتە. پێشتر ئەم دادوەرە ئاماژەی کردووە بەوەی دانانی کەسێکی تایبەتمەند لەم دۆسێیەدا کار و بڕیارێکی گونجاو دەبێ. تەواوی ئەم ڕەوشە یاساییەی کە ئێستا لە ئەمەریکادا دروست بووە بە تایبەتی لەم لەم دۆسێیەدا وەکو شیکەرەوە ئاماژەی پێدەکەن بەدەر نییە لەو ڕەوشە سیاسیەی کە لە وڵاتەکەشدا هەیە بە تایبەتی هەروا دێ و زیاتر نزیک دەبینەوە لە هەڵبژاردنەکانی میدتێرمی کۆنگرێسی ئەمەریکا شیکەرەوە جەختیش لەوە دەکەنەوە کە بە دووری نازان و شیانێکی زۆریشی هەیە کاتێک کە دەنگدەری ئەمەریکایی دەچێتە سەر سندوقەکانی دەنگدان یەکێ لەو فاکتەرانەی کە هانی دەدا بۆ دەنگدان بە دیموکراتەکان یا بە کۆمارییەکان ئەم دۆسێ یاساییەیە کە ڕەهەندی سیاسی خۆیشی هەیە. بەڵێن، کەواتە ئەگەری هەیە کە ئەو دادوەرە فیدراڵییە بڕیارەکەی بە سوودی تیمەکەی ترامپدا بکەوێتەوە. ڕاستە دادوەری فێدراڵی لە باشووری ستانی فلۆریدا ئاماژەیەکی کردووە بەوەی کە داواکە بە داوایەکی گونجاو بناسێنێ ینی دەڵێ داواکە داوایەکی گونجاوە و شیانیشی هەیە بەڵام بڕیاری کۆتایی دەکەوێتە سەر سبەی پێنجشەممە کاتێک کە نوێنەرانی وەزارەتی داد و هەروەها نوێنەرانی تیمەکەی ترامپ لە دادگادا ئامادە دەبن هەریەکەیان قسەی خۆی دەکا بە تەواوەتی و بە وردەکاری زیاترەوە جا ئەکەوێتە سەر ئەوەی کە بڵێین قسەکان چەندێک بەڵگەی یاسایی و یاخود چەندێک دەقە یاساییەکان پشتیوانی لێ دەکەن یانی ئەمە ئەمە لێرەدا ماوەتەوە وەکو پسپۆڕانی یاساییش ئاماژەیان پێکردووە پێناچێت دادوەر لە ڕۆژێک یا لە دواندا بڕیاری خۆی بدا، پرۆسەیەکە لەوانەیە ماوەیەکی باشی پێ پێ بچێت تا بڕیار دەدا، بەڵام ئەوەی کە هەموو لەسەری کۆکن ئەوەیە لە ئەمەریکا یاسا لەسەروو هەموو دەسەڵاتەکانەوەیە. هاوکارمان بەڵێن ساڵحمان لەگەڵدا بوو، سوپاس بەڵێن. سوپاس هێرۆ.